ئێوە ڕێزانەمە کۆتا مەلزەمەیە زۆر ڕاستەنە شتێکی یاسایی یانی شتێکی قورس نییە هەر بەس بە ینی کردنەوە بە کوردی بەس تەرجمەکەین شتەکە دەرەچێ مۆزۆکە پیبرتی مینۆپۆزە پیبرتی یەکەم جار ئەوە باسەکەین حەقی بە مێڵ و فیمێڵ هەیە بەس مینۆپۆز دەر حەقی هەیە بە فیمێڵ زۆر حەقی بە مێڵ نییە مێڵی شتێکی وای هەیە بە زۆر مینۆپۆزی بناوترێ پیبرتی چییە ئەو پرۆسەیە هی ڕەپرۆداکتیڤ و سێکشوال دیڤلۆپمنت و مەچوریشن کە مناڵێک ئەکا بە ئەدەڵت تاوەتە مناڵە پێگات ئەکا بە ئەدەڵتێک پرایمەری سێکشوال کارکتەریستیەکان are established before birth ئەم قسە چییە ئێمە هەر گوێمان لەوشی سەکەندەری سێکشوال کارکتەریستیک بووە ێ باشە پرایمەری سێکشوال کارکتەریستیک چییە ئەوەیە کە چۆن ئێمە کە ئینسانە لەدایکە بێت ئاڵێنەمە کوڕە ئاڵێنەمە کچە بە پرایمەری سێکشوال کارکتەریستیکانە ئەم کوڕە پێینەسی هەیە تێسیسی هەیە تەواو ئەم فیمێڵە پێینەسی نییە تێسیسی نییە ئۆڤەری هەیە لەناوە مەسەن کلایتۆریسی هەیە ڤەڵڤای هەیە ئەم شتانی هەیە تەواو ئەمە وەکو پرایمەری سێکشوال کارکتەریستیک ئێستاوەژە بیفۆر بێت ئەڵێ چەنە هۆرمۆنال چێنج لە مێڵە لە سەرەتای مانگی ژێنە ڕوویە بەڵام هەرگیز ڕیپرۆداکتیڤ سیستەم ئەکتیڤ نییە پێش پیبرتی ئیگزای مێکانیزمی دیتێمەنی ئۆنسەتی پیبرتی هێشتا نەزانراوە بەڵام ئینفلوئنس دەکرێت بە مەنی فاکتەر دەکرێت ڕێی سوهێرەتی کەوە ناگۆڕێ بەڵام بەدیوەی تو ئێکسەرسایز کەتێکە باسێکە دەگۆڕێت حتا حەقی هەیە بە ئەم بەدیوتاقی هەیە بە ئەم بەدیوتە زۆر گرنگە زۆر گرنگە لەگەڵ لێپتنە دکتۆر زۆر گرنگی بەوەیە باشە ها لێپتن plays a permissive role in the onset of puberty لێپتن هۆرمۆنێکە کە release from fat cells located in the adipose tissue ئەمە خۆی دای ناخواردن یەکێکە لەو هۆرمۆنانی کە تێر دەکات هەستی تێری پێیە send signals to the hypothalamus in the brain. This particular hormone helps regulate and alter long-term food intake and energy expenditure, not just from one meal to the next. شر نییە هۆرمۆنە لە ژەمێ بۆ ژەمێک سەتایەتی باتێکرێت long-term energy expenditure و control کات. The primary design of leptin is to help the body maintain its weight. یەوە کردەوەی جسم خۆی لە بەرزبوونەوە نزمبوونەوەی کێش بەدور بگرێت واتە نەبێ لە زۆر بەربێتەوە نەبێ لە زۆر دابۆزێت لە کاتی چالوودا HPO exists is suppressed and the level of GnRH FSH و LH وانە very low ئیتر لە تەمەنی 89 ساڵیەوە ئەمانە secreted in pulsation of increasing amplitude to frequency یعنی بە کورتەکەی وردە و دەبەرزەبێنەوە دێت تقریبا لەوات باسێکە لە فیمێڵە تاوەکو یەکەم سوور تەواو ئەم GnRH ئیتر گەشتۆتە adult level لە کاتی یەکەم سوورە These are initially sleep related يعني بس تنها لخوش يعني شوانها بعد ذلك كبيبرتي progress أكاد extend بيتو ديج بيتو برو روجيش This stimulates secretion of FSH alleged by the pituitary gland which in turn triggers follicular growth and steroidogenesis لأوفيروتيسيس باوش تنبيه بينو بخيرایی يمن چی من هبو LH و FSH من هبو چه بو female چه بو male لفيميل LH كايجلس چ خاندانا كايجل لسر ثیکا سێڵەکاندانە ئەی ئەم برادرمان FSH لەسەر گرانیلۆزا سێڵ باشە ئەی لە مەیڵە لەم تۆمە of course لە جوای کرد لە ثیکا سێڵ ئەندرۆژین دروستکە ئەم لاش ئێستۆژین دروستە کرد تقریبا لە مەیلی شاوایە LH L لەسەر لایدیک سێڵ بوو لایدیک سێڵ باشە ئەی FSH سێرتۆلی ئیترەمە تێسیۆنی دروستە کرد ئەهات بۆ سێرتۆلی FSH وای لە سێرتۆلیە کرد کە سپێرم دروست کات ئەنی بە کورتەکەی ڕسپۆنسیڤ بۆ تێستۆستیرۆنەکە ئەمە وەکو بیراتنەوەیەک خراپ نیە بیزانی بەسە بەردەوام بین Estrogen produced by the ovary initiative physical changeەکانی پیبرتیەکە ئەنی بە کورتەکەی secondary sexual characteristicانی female estrogen دابینەکات هی مێریش تێستۆستیرۆنە تایمینگی پیبرتی لە بینی sex و individual ئەگۆڕێ but in each sex there's a fixed sequence of event تەمەنەکە ئەگۆڕێ بەڵام ئیڤنتەکان کە ڕووەیە ئەوە دەستکاری ناکرێت تۆ لە هەر تەمەنەکە دەستکا بۆ ئیڤنتانە ئیڤنتەکان بەشونێکایەت ینی 1 2 3 4 بۆ شازەیەت on average girls reach puberty before boys ئەوە قسەیە لەناو کوردەواری نەزانم قسە زۆر بیسم وەڵا کچ زووتر عاقڵە بێ لە کوڕ یان نازانم با کوڕ تەمەنی گەورەتر بێ لە کچ لە زەواجە لەبەروی کچ نازانم بە تەمەنێک کەمتر هەمان عەقڵی کوڕەکەی هەیە شتە بەتاڵە نەوت چیەوە بەس بەرحاڵ کچ زووتر ئەستە باڵغ بوونەوە هەر بە قسەکەیوان با بڵێن زووتر عاقڵە بێ 9 بۆ 14 years for boys ئەو پەری ساڵێکی فەرق بێت بەس ئادەنتر لە ئەنیکرێ نازانم من لە وڵاتی خۆمانە دەنگتر بینیمە ئەنی کوڕ درەنگتر پیبرتی دەست پێکە نازم خۆم وابووم یا خەڵکم دەوروبەرم بینیوا بێ anyway ئەمە زۆر شتێکی وا گرنگ نییە obvious signs of puberty are preceded by a series of events that depend upon sex steroids secreted from the gonad و adrenal gland مۆزۆی ساینەکانی پیبرتی لە دوو شتایە گۆنات تر ئۆڤەری و
تێسیس بۆ مێڵ و فیمێڵ شتێکی جوان هەیە کە ئەدرینەڵ گلاندە ئەدرینەڵ گلاند ئەمە زۆر خەڵک جەرەوە هەیە لە بیرێتەوە سێکە خۆ لە فیمێلیشا ئێمە مومان هەیە مو شتێک نیە بەستای بە مێڵ لە فیمێڵا هەیە ئەگزلەری هەیە پیبیک هەیە کورە وەڵڵا هەر ناو جسمیشا قاس و دەس و دەموچاوی ژەکرێ هەبێ ئەمە شتێکی ئاساییە فیسیۆلۆژیە ئینسان مووی هەیە خۆمە این نییە بەڵام ئەو مۆ لە کوێوە هاتووە لە ئەدرینەڵ گلاندەوە هاتووە ئێمە ئەگە بێت تەمام بێت لە مۆزۆی هینا لە مۆزۆی ئیندۆکراینە کۆرتێکس و مدوڵەمان هەیە لە ئەدرینەڵ گلاندە لە کۆرتێکسەکە لە زۆنە ڕێتیکولاریس چی دەردرێ ئەندرۆژین دەردرێ ئەو ئەندرۆژینش بۆ چییە بە تایبەتی مێنلی بۆ پیبیک و ئەگزلەری گرۆتە فیزیکال چێنجەکان ئۆکێن پیبێرتی برێست دیڤلۆپمنتە تەلارچی کەماقی هەیە بە ئیسترۆژینەوە باشە پیبیک و ئەگزلەری گرۆت ها ئەدرینارچی ئەدرینەڵ گلاند تەقریبا گلاندەوەیە گرۆت سپێرت و onset of menstruation کەواتە گەر لێی پرسیت puberty ساینەکانی چییە characterized by what breast development pubic خالد و pubic and axillary hair growth سێ growth spurt چوار menstruation باش حسابی بلیت هەم بۆ مێڵ و هەم بۆ فیمێلەکەش بەزێترەمە هی فیمێڵە باشە ئەگەر مێڵی شێویست مێڵ ئەتوانین یەک دوو خاڵ زیاکەی بۆنمونە ڤۆیسیانە گۆڕێت باشە حتا مەسڵ و هایتیان زیاترە گۆڕێت first physical sign of puberty are breast budding breast change is usually used as an indicator of development يعني طبعا من پێش طبعا بۆ معلومات دوو بۆ سێ ساڵ پێش سوڕیش کە دەستپێکە ئەم برێست چێنجە ڕۆیە ئاتە نەگەر دایک بێ خۆیسته هەیە بۆ نەکچەکەی دو سێ ساڵ پێش ئەوەش تۆزێک برێست تێنەگۆڕێت Appearance pubic hair is dependent on the secretion of adrenal androgen and is usually after تەلارچی یعنی دوای گەورەبوونی برێست ئیتر adrenal glandiش شت ئەڕێژێت in addition to increasing level of adrenal gonadal hormone growth hormoniش دەستەکە بە دان بۆی کە بگا بە pubertal growth spurt طبعا ئەو pubertal growth spurtە هەروو معلوماتی خۆتان لە فیمێڵ بە زۆر ئاگداری بێت چونکە فیمێڵ زۆر زوو تەمەنی ئەم گرۆت سپێرتی کۆتایی پێێت ینی ماوەکەی زۆر کورتە بۆیە بێگەداری ئەو گرۆت هۆرمۆن سکریشنەبی تاوانە ئەمە شتە گۆڕێ بەپی جێنەتیکۆمانە بەڵام ئاتە نەکردی قەتبی زۆربەی فیمێڵ باڵیان کورتە ئەو واقعی هەیە بەو ماوە کورتی کە گرۆت هۆرمۆن تیایشەکات بەستەر خەڵکی شەیەکە سەرین بەکارێنێ دەرزی و ئەمانە ئەوە خەڵک خەمی ناڵەکەی خوات دەمین age of menarche 12.8 اینجا تقریبا 3 ساڵ لێوێت بۆی کە تەواو سایکلەکە ڕێک بێتەوە تقریبا ئەگەر 2 ساڵ دەستکا بە سایکل بابڵی نابڵین سیانزە لە سیانزە دەستپێکایەتە لە 6 ساڵیا تەواو ڕێگولەر بۆ شتەکە ئینشە سایکلەکان ئەن ئۆڤیلەتەریە هێلگەیتیانە ئەن پرێدیکتەبڵە اینجا ئیڕێگولەرە تەواو ڕێک نییە absence menstruation is called amenorrhea ئەکرێ پرایمەری بێ کە سەکەندەری بێ growth spurt یەکەم جار بۆ باسەکاتی تر ها یەسەر چی یەسەر ساینەکانی puberty بیتر لە market acceleration of growth in boys و girls تر لە کوڕا درەنگتر ئەم growth spurt دەستپێکا لە کچە زووتر دەستپێکا و زووتیش تەواو بێت جاگەر دیقەت بێت طبعا with a velocity of 9 سانتیم لە ساڵێک بۆ کچ 10 سانتیم لە ساڵێک بۆ کوڕە باشە عفو بەڵێ adult male end up larger بۆچی لەبەری boys grow before growth spurt پێش growth spurtiش هەر گەشەکە هەر لە ناویش هەر گەشەکە ترەوەیەکە هەست بوونە خەڵک لە پڕەکە بوونە کوڕ نابینێ باڵای کورتە دوای ساڵێت ساڵی بینێت لە چەند هەر ئەڵێ دوێنێ بستێ بووی زۆر من خۆم زۆر خەڵکم بینیوەکە یعنی لە من بچووکتر بووە ئێستا زۆر باڵای لە من بەرزترە باشە بەس کێشەکەی من خۆم باڵام کورتە ئەوە هیچ فازی لێ بێنە بەزان بەستمەوەیە کە من چنە بەڵاشم کورتە لە من بچووکتر هەبووە ئێستا فڕیوە فڕی لە ناڵای بیرم بێت بەستر من جێنەتیەکەم باشنی هاوڕێیان لێم مەگرن The growth spurt is determined by epiphyseal fusion قسە گرنگە لە ئێندی لەنگبوونەکە ئێمە epiphyseal plateمان هەیە باشە کە کارتلجیتی هەیە ئیترم کارتلجە کۆتایی پێات epiphyseal fusion کۆتایی at which point adult height is virtually set ئیتر کە کۆتایی پێات قەپات بوو adult height-ەکە کۆتایی پێت دەستەکان دەری سێژە کارتلستیەکان وەکو برێست هەمە growth spurt تەواو بوو وەرەسەر بەبەردەوام بین برێست genitalia pubic hair also develop under influence سێکە ستیرۆیدەکان لە فیمێڵا gonadal estrogen influence breast development-ەکە و female genital development pubic hair و axillary hair ڕقی هەیە بە ئەندرۆجینی ئەدرینەڵەوە لە مێڵا testicular androgen control development genital و body hair و deepening voice باشە بەس کە ئەڵەیە body hair مەبەستی ئەم ئەگزیلەری و پیبیکە نییە مەبەستی ڕیش و سمێڵ و دەست و قاچ و ئەوانەیە باشە چکەوەی ئەندرۆجینەکە فەرقی هەیە وەک لەوەی
testicular androgen باشە. A defined event in the puberty for girls is the first menstrual bleed menarche يعني هەر کچ یەکەم جار خوێنی بینی تەواو. The equivalent event in boys لە کوڕاتون چونیە کەمتر بمانی تۆرەکرێ تۆزە قورسترە کوڕ بزانی کە گەشتە پیبێرەتی چکە و خۆی شتێک نییەکو بڵات بیبینێت و هەستی بێکات و گۆڕانکاری خوا ببینێ وەرە لە کۆش شتێکی وا هەیە وەکو بڵات وایە بەسترەوەیە زۆر گوێنایان هێنەکە نەکەس is the occurrence of nocturnal erection شەوانە erectionیان هەیە یا بۆنە بەیانیان هەڵەسن لە خەو یان ejaculation هەیە خەوێکی بینی و لە خەوێ دوایەوە ejaculate کردووە. Neither of these event indicate the onset of full fertility طبعا ئەمانە باشن بۆی کە تۆ بزانانی کە ئەم مناڵە گەشتۆ بە پێگەشتن بەڵام indicate full fertility ناکات. ئەم خشتەشمان هەیە تانەر ستیج نازم تانەر ستیجە گرنگاگرنگ نییە نازم چۆن شەرحیکەم بەس وڵێ کە بە چەند ستیجێکە ڕاستێجی 1 ستیجی 2 ستیجی 3 ستیجی 4 ستیجی 5 بە کورتەکەی بە سیکوێنسێکە ئەم مناڵە گەشەکات گاتە ئەوێکە بگا بە ئەدەڵت ئەتر لە کوڕا سەرتا تستیکولەر ڤۆلیمە بەڵام مووی پێوە نییە تە وردە تێکسچەر و سکۆڵسکی نەگۆڕە و مو تۆزە پێیا بێ ئینکریزی سایزی پینس ڕۆیا بۆنونە تستیکولەر ئەنلارجمنتە بێت باشە وردە ئەگۆڕێتتر لە فیمەلیشا پیبیک هێر نییە بەڵام دوانی وردە لەسەر لیبیا باشە بیس of penis ئەوەی بتێ کلایتۆریس ئەنیوەی ئیتر بشوازە مووەکە زۆرە بێت تر لێرەشا بۆ فیمێڵ باسی برێستی شاکاتونی برێست گەورە بێ مەسن سەردا بەس بە پیلایە دوێکا بە ستیجە دوای نازم علاج مە ستیجە نازم سیخە ناکەم گریمێت بەسن حاڵێ pubertal development was described by Tanner and the stage of breast and pubic hair development are often referred to as Tanner stage بە پێچ شتێکی وەگرن نییە. Developmenتی sexual characteristics is characterized by خاڵی 1 خاڵی 2 خاڵی 3 خاڵی 4 دووبارەیە. Hormonal change حاڵێ لە کچا پلازما لێڤڵی FSH ژۆڵێش gradually rise دەکات وەرە دەبەرزێتەوە تەمەن لە 7 ساڵی تەمەنیەوە دەست پێکات و ئەگاتە adult level لە کاتی منارچیا ئیتر لەو کاتەیە at or soon after یان لەو کاتیان لەن تۆزێک دوایەوە گەشتوتە مەسەن ئەگەر بوونە تەمەنی 30 ساڵیا یەکەمین سایکڵی هەبوو بێت ئەتەمە گەشتە چی گەشتە adult level FSH ژۆڵە چی Plasma estrogen level rise steadily بە شێوازێکی جێگیری بەرزەبێتەوە until at the beginning of the menstrual cycle regular cyclical rises and fall are associated with the ovarian cycle تا هۆگا بە سایکل گەشت بە سایکل بە شێوازێکی پاتێرن بەرجنزمەکە مانگانە لە کوڕا FSH level rise later to reach adult level لە 16 ساڵیا کاتە لە کچا زووتر بوو لە کوڕا درەنگترە هۆرمۆنەکان associated with steady rise in testosterone level in both male and female weak androgen are secreted by adrenal cortex ئەوقسە دووبارەیە. Either initiation puberty anti-pituitary gonadal axis is capable of responding to stimulation by GnRH long before puberty. Normally occurs بەڵام کێشەکە لەوەیە کە GnRH secretion is low. ئەڵێ پێش puberty anti-pituitary هەر جوابێتەوە بەڵام جوابدانەکەی بە قۆت نیە لەبەرەوەی کە ڕێژەی ئەم هۆرمۆنە زۆر کەمە. ئەین stimulationێکی وای ناکات. Puberty occurs when the brain initiates pulsatile ئەم pulsatile گەیتە وردە بەرزیکردنی جاوەگرنگە. This does not seem to depend on any signal from the gonad. يعني موضوعي negative feedback وانا نية ام درداناقي بنيجاتيف feedback ونية. الله بيشتري وزن راوكا بيش puberty hypothalamus زور sensitive بنيجاتيف feedback للان gonadal ستيرويد كانوا. ازين قصاين شي يعني بحال استروجين ابونيا تستوستيرون بحال يكتوز برزواتو نيجاتيف فيدباك او انا بقول بو لبري هايبوثالاموس زور سنسيتيف بنيجاتيف فيدباك يكتوز برزبنو طاب ويكرو له هايبوثالاموس قباد به ندغان نكاتو بلان كبيبرتي هات يتر سبحان الله ام هايبوثالاموس سنسيتيفيتي نامنت الله بيشتو بيكاتو الله زور معقول نيه ولو خوي ولا متوز معقول شغا بلوجيك بي لكتو لام alternative man هيبا مقصا and now thought more likely explanation نكبي كhypothalamus mechanism كما تشور به and still secrete more GnRH under other influence بوكايترا either way بهر هوكار به various factors influence time of puberty بكورتيكي هوكار زورا كلاسرو ليبتينا كان باسكل ليبتينا كان موضوع body weight زوغرنجا the main determining factor influence puberty is body weight جرنجا قداربا body weight لمنارچیا به ناڵەکە 47 کیلوگرام بێ یعنی بێت تەمەنی یعنی بە کورتەکەی کێشی بای ئەوەنە بێت بۆیە ئەگەر کێشی کەم بێ ئەکرێ درەنگتر بچێتە سوڕەکەوە و گرۆث سپەرتەکە بە 30 کیلو بێ 30 کیلو کەمتر بێ ئەو باڵای زۆر بەرز نابێت in boys critical weight-ەکە 55 کیلوە باشە 55 کیلو ئیتر ئەبێ ڕووی یابێت plasma concentration fat derived hormone leptin may indicate to the hypothalamus the attainment of initial body weight يعني بقولتكي بيالك initial body weight كات شون شوني بيت إن جالله لو سبيشيانا لا من دكتورة زور ديارة باوري
جۆرێتەکان و سپیشی و ئەو شتانە هەیە ئەڵێ لەو جۆرە ئاژڵانی کە بریدینگ سیزنەڵە واتە وەچەخستنەوە بە وەرزە GNRS سکریشنەکە بە شازی سویچی ئۆن و ئۆفە by change in the daylight و پێی ڕۆژەکە influence in the pineal gland and reflected in changes in the secretion of melatonin ئەنە قیبە دەدانی melatonin و GNRS و اینجا بە ڕۆژ و شەوەکە گۆڕەیە precautions and delayed puberty in humans can be associated with various CNS disorders وەکو meningitis و tumor اینجا هەیە کەسێک زوو تووشی پیبرتی بە پێش تەمەنی خۆی مەسەڵەن بۆ لە 7 ساڵیەکە 7 ساڵی زۆر کەمە ئەم پریکۆشس پیبرتی بەهۆی شتێکەوەی کە مێشک تێکەیات وا لە مێشەکە لە خۆی هایپۆتەلەمەس دەستکە بە دەدانی ڕشتنیشت باشە یان جاوەش هەیە دیلیت پیبرتی واکالەوەی کە برین ناتوانێت ریسپۆند کا بۆ سیگنال ئەوانە تا precocious puberty is defined as the onset of puberty before age of 8 لە کچا و 9 لە کوڕا يعني 7 ساڵی لە کچا و 8 ساڵی لە کوڕا يعني کەمتر يعني 7 ساڵی لە کوڕا 8 ساڵی لە کوڕا it is classified as either central or peripheral طبعا بس چه peripheral يعني خبر باسيجين central precocious puberty is gonadotrophin dependent يعني طبعا central مستي برينا يعني CNS أبي hypothalamus GNRH دربات أي peripheral چیە ئەوەیە کە بەبێ گۆنادۆترۆفین هۆرمۆنی ئیسترۆجین و تێزیستۆرۆنەوە جسمەکەوە واتە مەسەڵەن بە وەرگرتنە لە ڕێی دەرەشیەوە یان تومەرەکە خۆ سیگنالی گۆنادۆترۆفین ریلیز هۆرمۆنی بۆ نەهاتووە هەر خۆی ئیسترۆجینۆن دروست دەکات بەرحاڵ کاتێک بە کورتەکەی گەر سنترال لە ڕووی مێشکەوە بێ ئیلا GNRH-ێکە چووە پدوتەری خۆتە ئیش پدوتەری کە پدوتەری خۆتە ئیش اینجا LHFS دەراوە اینجا ئیسترۆژین و پرۆژسترۆن ئیسترۆژین و تێزیستۆرۆن دروست بووە ئەم بۆ سنترال ئەبێ ئەم سیلسیلی تیابێت بەندە لەسەرەوە بەس پێیفڵ بەندنی لەسەرەوە etiology centralaka is often unknown although the subspace due to central nervous system malformation or brain tumor قيابة tumor what about peripheral precocious puberty which is gonadotrophin independent is always pathological can be caused by estrogen secretion اتريا exogenous ingestion مثلا بخواردن و یا شتێکە یان لە ڕێگەی hormone producing tumor دروستەکات differential diagnosis of early onset of puberty premature adrenarche this is due to precocious increase in adrenal androgen secretion and is most common cause of referral for precocious puberty يعني بكورتيكي پێش کاتی خۆی ئەدرینال دەری ئەیات و پێویستەکە یەکسەر ڕیفێرێکی بۆ precocious puberty signy virilization يعني masculinization و یا بۆنە virilization مثلا چیە masculinization female characteristic يعني femaleەکە masculinize بێت وەکو clitoral enlargement خۆی کەڵێن masculinization يعني گەورەبوون شتێک بۆنە شتێک لە حەجمی خۆی دەرچێت severe acne or increased muscle mass would lead to concern of virilizing ovarian or adrenal tumor or late onset congenital adrenal hyperplasia ئەین بە کورتەکەی ئەم کچە ئەندرۆژینێکی زۆر لە جسمیەتی کە وای لە کردووە کلایتۆریسی گەورە بێت وای لە کردووە ئەکنێکی زۆر زیپی زۆری هەبێت مەسڵی گەورە بێت ئەوانە هەمووی سیفاتی نێرینەیە باشە نابێت نێرینە سیفاتی نێرینە وەربگرێت ئەگەر سیفاتی نێرینە وەربگرێت ئەم کچە ئەوە پێوترە virilization masculinization female characteristic هەگە گوێتەوە بۆ تانەر ستێجەکە لە تانەر ستێجەکە بوو کە ئینکریزی سایزی پینەسە بوو لێرە نێ و ئینکریزی سایزی کلایتۆریس بەس ئەگەر ئینکریزی سایزی کلایتۆریس بوو ئەوە کێشەیە بەڕاستی نابێت لە فیماڵشتی ڕووبا ئەو بۆ ئەدرینارچی پریمەچۆر بێت زۆر خەتەرە باشە ئەتریا تومەرێکە ئەدرینەڵە یا ئۆڤەریە یا late onset congenital adrenal hyperplasia premature telarchi کە گەورەبوونی برێستە breast growth tends to appear earlier than age 8 and progress very slowly and usually occur in isolation of growth spurt or any other sexual characteristic يعني بەجیا ئەمە ڕوات يعني بەدوایە يعني بەکوشمەی لەگەڵ growth spurt و ئەوانانیە هەر بەجیا شتە ڕویا the cause of this condition remains unknown and although it is appropriate to exclude ovarian cyst these are rarely found يعني exclude ovarian cyst کە بەڵام کارەکە زۆر نازانێت چۆن چۆنیە ئەمە precocious puberty مازانین precocious puberty کە پێناسەکەی چیە central یا peripheral premature adrenarche ئەگەر ئەدرینال زوو کەوێتە ئیش یان breast زوو گەشە بکات وتمان ئەگەر لە خۆیەوە ئەم ئەدرینەڵە ئیشی سەقەتی کرد لە کچە ئەم virilization ڕۆیە masculinization female characteristic What about delayed puberty بەعکسۆ is usually considered when girls have no secondary sexual characteristic by age تقريبا 4 ساڵ 4 ساڵە
حەچی لە داینا بێ ئەو شتێکی باش نییە. Delay in puberty occurs in only 2.5% of the population, but the identification of those children who do have a significant etiology for this may be extremely important. يعني بقولتكي خوي كما بلا ما كان ناسرايو يعني وكاريك شي هبو أبي زوجة كان جبي زايد أكو دكتور. It is due to either central defect or failure of gonadal function. يا اشتكل مشكلة سروية hypogonadotrophic hypogonadism يعني hypergonadotrophic hypogonadism. لهرتو حالتك هر hypogonadism بس كم يعني hypogonadism كخطأ خوينية gonadك خطأ وكي عادي بنايا hypo لسرو gonadotrophic لازم من كما بس أمان hypogonadism بداخل كشني مشكانية MGNRH هر برزة بلام تو دروسي نكات. إتر hypogonadotrophic hypogonadism may be constitutional يعني normal variation but other causes must be excluded like anorexia nervosa, excessive exercise and chronic illness وكو diabetes renal failure ويانا بزايد باشا تتناقم anorexia nervosa شوني كاريجي لسروشته هي سيرشن ما نكرده بس تيجي عنتيكية تو من كشيكي درونية كسكا درونيا نظام شامل مشتي هاينيا أول شيء كيبويه. Rare causes include a pituitary tumor and Kalman syndrome. Kalman syndrome شيء كشيكة كشكا ويكا كسيك طبعا كان مشكلة كبيكوا إيش لو أنا كسكا بوني نعمت olfactory ضرب باشا لقرشيا gonadotrophin هرمون نيورون كانش دمجبت باشا بيتر كالمان سيندروم بس شيء كان لو حالتها برام ريرة. Also this is associated with delayed puberty and primary amenorrhea. يعني بقول تكيمشتا حقي هيبة مشكوة لسرو مشكلة روياوة باشا diabetes renal failure نازانم تومرك لبيوتريا نازم كالمان سيندروم olfactory إجناكات بون إجناكا نازانم هرموني gonadotrophin ليزرون نماوا olfactory قيب موضوعونية بس بخوشي تو ما بيكد لك كالمان سيندروم تيا بقيت شو كاتولي سيندروم يعني شنك شيء بيك أو بس ما هلو كل منو بيكي بدنا يجنا خوي موضوع كالمان سيندروم أم خالني بلكم خالد أخويتي. A hypergonadotrophic hypogonadism شيء caused by gonadal failure ما خطرها. The gonad does not function despite high gonadotrophins. باشا associated with Turner syndrome. Turner syndrome هو كمنالجي كش ده كبيت ويك إكسي هي بداخله. يعني شل 5 كروموسوم شل 4 أوتوسومالو يك إكسي هي ك 6 كروموسوم. يعني أو تا XXO gonadal dysgenesis هي نالك. Premature ovarian failure can occur at any stage including prior to pubertal age and may be idiopathic but can also be part of autoimmune metabolic disorder or following chemo or radiotherapy for childhood cancer. قاعدين نعمل لك تشكو كيموثيرابي رجعتوها يعني autoimmune يا metabolic disorder والله مزوبيكات شيء idiopathic associated with delayed puberty and primary amenorrhea. طبعا هل كان delayed puberty primary amenorrhea والله هو كاركان جوازه. طبعا قرتوه فاسد بوكر gonadotrophin releasing هرمون يبوننا برز بو يترطع أو الشكل يعني كتو exclude كشي مشاكل يكسريت برو عند differential diagnosis كات هني برو خواره بو gonad كان. Hypergonadotrophic hypogonadism can also occur later in life and will cause secondary amenorrhea after normal sexual development. يعني طبعا كلي primary amenorrhea أما من لك sexual development يهار نكردوه هر هيش ساينكي بيه وديار نية بس اگر لکوتایل دوی لایف رویا وقت امن على گشتی به puberty و secondary sexual carcinoma يعني له پیابو به ام جبهه secondary amenorrhea باشه باش menopause من هي مشكور puberty طاو puberty ور بس یک menopause کی نکوتای مزمک ببینیم. Menopause is defined as the woman's هکس باسی woman نکرد final menstrual period and the accepted confirmation of this is made retrospectively after یک سالی amenorrhea. يعني شلون تو female PLA menopause تقريبا 8.50 أو ناوبت مثلا 45 لا يعبت باشا لعقاته ل 45 جورة تربيت باشا ونظام أمس هاينة أول بكم يا أول بكم يجورة تربيت anyway لا 45 صال كم تربية وزن بيا أول لكي لا 45 صال جورة تربية ده تربية وصالك يجبه يعني بلادي نبوبه يعني menstruation نبوبه هيج باشا سايكل هيج نبوبه و pregnancy لابريد exclude كيبانونا يا هر كشين خوشيكي amenorrhea exclude كيت. The cause of menopause is cessation of regular ovarian function. The ovary إجناكات follicle كان قشنا كان طاقة تيبي وزاكا. Descriptive term for menopause شيا last menstrual period. Perimenopause من هي the time of
life from the onset of ovarian dysfunction until a year after the last period and the diagnosis of menopause. يعني بقولتكي perimenopause ويك page menopause تقريبا ورده ovarian إيش ناقة بتاعتي. This time is also known for as the climacteric. Climacteric شيء ويك a period of sexual decline. وتأثر ورده perimenopause كبتر climacteric ورده سال بسال دويا ببيكات مانغانا يعني مانغ دوي مانغ سال دوي سال فيميلا للروي هرمونو كما كات. دوتر postmenopause man here all women who have been a year since their last period are deemed postmenopausal. The change a colloquial description of perimenopause and postmenopause. بترم perimenopause و postmenopause شتي شواني بس تنا شتا سرجام زانا. Physiological menopause شيا the median age of menopause is between 51 و 52. زوبي خلاص لو تمنايا. with لسانو بينج of women attain menopause between age 45 و 55. تمام حقي هي بشتكي هذا بوا health and disease population calculation هكا median age كتشنكا يعني بقولنا لسانو بينجي خلق لبين 40 صالي و 55 صالي لسا بينجا كي تر outlier أكريزو تربية أكري كم تربية لو 40 صالي و 55 صالي لماذا تربية يا لو كم تربية anyway كبيت ما بس تربية شو ما خنت. Current understanding is that menopause occurs at the time of depletion أول شيء ريا هاوريان sorry هاوريان وثمان طاو تيجرشتن لمينوبوز وياك at the time of the depletion of oocytes from the ovary and is irreversible. طاو كتير هالكلمة irreversible دوباره اسمنا كاتو. Inhibin بمعنى هي is a peptide produced by follicles within the ovary. It inhibits the release of GnRH. So as the number of follicles decline, the production of inhibin decrease. In the perimenopausal year, small decline in inhibin drive an overall increase in the pulsatility of the GnRH secretion and overall serum FSH and LH level. يعني بقول تيجي توتشون هستايكا جنك أشتر ثماني مينوبوزا أو كاتيك هستكيكا هرمون كان استروجيني نزمة برام كبنيكاتي فيدباك أرواتو سيركي GnRH برزة سيركي FSH برزة سيركي LH برزة يعني كأواني برز بو قماني مينوبوزي لك وتبديل perimenopause لك يعني which results in an increased drive to the remaining follicles in an attempt to maintain follicle production and estrogen level. طبعا أو FSH و LH برزة بتو مثلا هاو بوكو شمري كتاف في الشركة تقينت بويكو فولغالين كماون استروجين خيام برهم بينو إيش خوام كن بس أم دماونا تناقن كايته ثماني كتاي بياتو حتشيب كات شار سرينيا. Androgenic hormone production comes from the ovaries, peripheral adipose tissue and adrenal gland, with the ovaries producing للصاصي وبنجا of total circulating levels. تقريبا نيوي androgyny female لأوفري نيوي كيتري لأدرينال. A decline in ovarian testosterone and other androgen accompanies the process of aging in women. بقول تكي testosterone شيء كمكات. عشان all of these changes are less dependent on the neuroendocrine axis and the process involved and the processes involved in ovulation. يعني بقول تكي هاتشنا التستوستيرون ده بازه بلام كاريجري هواي لسر نيجاتيف فيدباك و ovulation نيا باشا ده تربش با فازت شو الله شو دوازين استروجين بسيط بس وبزانا كتستوستيرون شو مكعب بزاقيني بسر نيجاتيف فيدباك وأنا overall androgen concentration in the woman in her 20s are approximately double those at chill old and then slowly decline over the rest of her life with very low levels maintained from the about 17 years. أنا جايب كورتيكي أندروجين لبي صالية صد بوبة لش صالية بوتا بنجاه هي بصالية كي دبلي بش صالية كتي هو تقريبا لحفظة صالية أتوانين بلين زوزو لو هاتو تد بينج باشا أو هرج مارك ولا خموتم. Female hormone production and changes throughout the menopausal year. أنا خشتي زوجوانا أو خشتي تانستيجا كان يبلغ غرينيا والله ما غرينجا أقدر بس أو قد سيخناكم أو بتوا أقدر دي قدي perimenopausal بيت بيوز ناكله بريكيت بخوا بيوز ناكله بريكيت هاي بالله أما أنا برزب نوا أما أنا دابوزن طواو increase pulsatility decline طواو early postmenopause أقدر با سرطاي postmenopausal حشنا هولا نوا بلام هولا كان شكستي هناوا اتر جينارج progressive decline in pulsatility بلام هشتا أما هربرزة اتر كجشت menopause rapid decline unpredictable significant decline progressive decline هر دا opposite باشا late menopause و elderly اتر طواو reduction in overall level progressive decline low level undetectable low level طواو
ئەم خشتێکی جوانە بیزانیت چ کاتێ دیکریس چ کاتێ یەکترمە بەرز بەعام دیکریس ئەمە هەر بەرز هەمووی دیکریس ئەمە کامل دیکریس تا Diagnosis of menopause is largely clinical diagnosis that is made according to symptoms experienced. Either menstrual irregularity, amenorrhea, estrogen deficiency symptom, وەکو vasomotor symptom ئەگەر بوونە ئیستروژین نەمێنێ بوونە vaginal epithelium تەنکە بێتەوە بوونە hot flushی هەیە چکە ئیستروژین کاریگەری لەسەر ڕێگەرەکانی hypothalamus هەیە بۆ thermoregulation ئەگەر نەما ئەو کاتێک کاریگەری لەسەر thermoregulationەکە نامێنێ و تووشی experience hot flush و ئاناکات. The use of serum endocrine tests وەکو hormone levels are of little value in the perimenopausal years as they are unpredictable due to hormonal variations that frequently occurs in association with episodic and irregular ovulatory cycle at this time of life. يعني بقولكين قصة جرنجا قالوتي بيرش perimenopause أيا هرمون جرنجا لين نخير هرمون سلاشينر وش هرمون سلاشينر لبريلم perimenopausal يا negative feedback وانا هشتا بلقاجانا بويا fluctuationi سيروسمن رويا بويا بيرشتي بينا بسد كواتا أو هرمون variationa occur in association with episodic and irregular ovulatory cycle. يعني خوي سايكلكي ناركه تو شلون بيش بهرمون بسيط بيش بهرمون زور نابسيط عشان an elevated serum FSH in association with low serum estradiol may be suggestive of menopause but as this combination of levels can occur during a normal menstrual cycle this test can therefore be misleading. عليه اگر FSH برز بيت باشا و استروجين كان به يعني بقول لك نيجاتيف فيدباك لكاتك FSH برزه او نزمه بنيجاتيف فيدباك ويبرز كتو اما عليه اكيد سجستيف مينوبوز به بلام هر خوي لنورمال سايكليشا ام نيجاتيف فيدباك هر هي بۆ زۆر پشتی پێ نابەسێت دەکرێت میسێدینگ بێت بەڵام ئەو هەر بۆ خۆت شتێک وێنەی لێمە شتەیە بۆ شوازە خراپ نییە. In all women in whom a diagnosis of menopause is being considered the possibility of pregnancy should also be considered ئەبێ ئەگەداری pregnancyش بیت. The special circumstance of diagnosis of menopause in a woman who has undergone hysterectomy can be difficult due to the lack of signaling from the bleeding that accompanies the menstrual cycle. يعني أجر هاتو كسيك توشي يعني قلت بقولي hysterectomy بكرابت يعني أوفرينا ما بت إيه شون بزاين أم female شو تمينا بوزو لكاتك أو يوترسينا معه إيه شون بزاين cycle كي بردامه خلنا بلاد بين ريت نحج إيه من شون مينا بوز diagnose ذكين يك سال period نبت هم يوترسينا معه تا بلادي هبت عشان however in this circumstance the use of other symptoms of the menopause as biological indicator is usually enough to make a confident diagnosis. يعني كده پشت بلاد نبسی خوان بربونه مانه پشت به سیمتوم مکانی تری menopause بسه که هات فلاشن نازانم چو زانم که estrogen deficiency vasomotor سیمتوم مکان یک ترس تیپی اکید. Whether there is a male menopause or andropause is debatable. Spermatogenesis continues throughout life, but incidence of loss of libido, impotence, and inability to reach orgasm increase with age. هذا تقريبا debatable كاتك بياويش توشي andropause به يعني يكون menopause female بس عليه spermatogenesis هر بردامه throughout life كاتها هاجر يقضي هرمون هيو سبرميش هي بس أجر يقضي كأشي بتمنها يتر كسمونه حازي سكسيد نامنه وتوانه سكسيد نامنه و ناگی به orgasm پی تمن اشته برزه بتو باشه. Testosterone levels may decrease but without rise in LH or FSH and suggesting a change in the feedback control mechanism. Testosterone دا بازه بس negative feedback صور ناگورد که تيجين لوي که without rise of our تيجين که كوران كاري ل feedback control رويا شو قال أسايا وانا بقول أسايا negative feedback وايش ناكرت يا feedback mechanism وايش ناكرت بويلا ميلا زور بكورتيكي أجريش هبه ديارنيا نن physiological menopause أو كذا بس ما كر شتيك بس أنا مكسيكايك أشتت منوا طاوي ترى مجيانو تمنى هم أنا مرينو كتيب وظاكيات باشا إيش جنجيت بس وازني بينابيت بيري شبيت أما وازلو بنا كشل وانك خمان بيربين كشكل وازو بيربين جاي سمر راسي أو زو بيربين نكات. If menopause occurs before age of chill it is defined as premature ovarian insufficiency يعني پیش وقته ovarian توش insufficiency بوا and sometimes called premature ovarian failure يعني POI premature ovarian insufficiency يا POF failure or premature menopause أو شيء كي جوانتره
باشە it is thought to occur in approximately لە سایەک of women under 40 years and لە سا 0.1 لە 30 ساڵیا یعنی لە تەمەنی 20 بۆ 30ەکان فیمێڵێک تووشی مینۆپۆز بێ لە 20 بۆ 30 ئەکرێ لە 1000 نەفەرە یەک نەفەر توش بێت 30 بۆ 40 ئەکرێ لە 100 نەفەرە یەک نەفەر بێت. It is distressing diagnosis for women to receive, especially if it occurs prior to the completion of her family. ئەمە زۆر ناخۆشە بۆ فیمێڵێکە پێی بڵێ تۆ تەواو گەشتوویتە تەمەنی پیری و ئیتر ناتوانێت ماڵ بخێتەوە چونکە ئەگەر هاتوو پێش مەبەستی چێ completion of her family مەبەستی بێت کە ئەم ژنە وای خواستووە کە 2-3 مناڵی هەبێت هێشتا یەک مناڵی هەیە ئەو ویستی حەزی کردووە کە مناڵی تری بێت کە تۆ پێڵی تاو گەشتوویتە تەمەنی پیری و مناڵ نابێت ئەو زۆر ناخۆشە تەمەن پێناڵی پیر بوویت پێڵی تۆ تەواو ئۆڤەریت ئیش ناکات باشە گەشتی بە لە 20 ساڵە گەشتی بە 50 ساڵیەکەت ئۆڤەریەکەت نەک بەڕووی بە جسمەوانە. For young women who wish to conceive gamete donation is the only option. ئەو فیمێڵانیشی کە ئەیانەوێت کە هەر مناڵ بخەنەوە ئەبێ گەمیت دۆنیتکەن باشە ئێک ئەیەن بە بانک و نازانم شت ئەکرێ بخرێتە ناو ئەو چۆن بڵی یوتەرەسی هینەوە فیمێلی ترەوە بەس ئێەکە هی ئەمە. POI premature ovarian insufficiency is usually diagnosed following either primary or secondary amenorrhea. يعني كريه primary بي يعني هر نتشبته من يعني نشو عفوا يعني primary بي يعني لخوي عبت يا secondary بيت. Women who have a diagnosis of POI can experience unpredictable spontaneous ovarian activity resulting in irregular vaginal bleeding and a small risk of pregnancy. الله شيء كdiagnosis كانوا كريه لبركة unpredictably ovary بكيتو إيش activity بشامبه أكره توشي vaginal bleeding بيتو أكرهش لخوي توشي يعني pregnant بيت. While no causes found in most cases أو primary, a suspected case should be investigated where possible for causes that are associated with issues that require separate treatment. أنا كريه أجر كيشن كنا خوشي تربيت نخوشي بوشار سرقين باش جوازي يعني treatment كي جوازي بيني. All women with POI should be offered supportive care and counseling delivered by a specialist unit. چکە بەڕاستی زۆر ناخۆشە. کۆزەکانی POI چییە؟ ئەگەر پرایمەری بێ کە سەکەندەری بێ پرایمەری بێ کە لەناو خۆیەتی چۆکارێکی دەرەشی نییە شتێک بێ مەسەن هاگە دەرەشی بێت کیمۆتێراپی و ڕادیشن یان ئینفێکشنە تیوبەرکلۆز مەمپز مەلاریا ڤایرۆسیەڵا بەڵام ئەگەر پرایمەری بێ کەسەکە تێنەر بێت یا فراجال X سندرۆم بێت یا بۆنە ئۆتۆئیمیون یا ئێنزایم دیفیشنسی باشە galactosemia مثلا هاڤا ئەلفا هایدرۆکسیلێز دیفیشنسی هایپۆتایرۆیدزم ئەدیسن مایستینیا گرافس باشە ئەمە ئەگەر جسمی خۆی بێ پرایمەریە ئەگەر دەری جسمی خۆی بێت سێکەندەریە. شتێکشمان بێترێ یاترۆجێنیک مینۆپۆز یاترۆجێنیک یانی مێدیکالی لە خەسخانە شتێک تووشی نەخۆشەکەت بکەیت ئەو بێترێ یاترۆجێنیک ئەها گەر دیقەتی بین بۆ شازۆسفێکی جوانێک هەست دەکەم. look up relating to illness caused by medical examination or treatment کاتە لە خەسخانە تووشت کەن medical treatments and menopause after cancer treatment يعني دوای cancer treatment دەکرێت توش بێت. Modern screening program technologies to achieve early diagnosis in suspected malignancy and early radical treatment of female reproductive tract malignancy have contributed to this. باشا such women, especially those under 12 years, must be carefully counseled as to what to expect prior to definitive irreversible treatment. يعني بكرتكي بيزكا بشوازيكي جوانتراني كلا تشصل كمترن تواو counseling ما بكرت باشا بيجويكا treatment كي بيتك irreversible بس الأم treatment تواليكا كتر بستمينا pause and then managed as someone with POI thereafter ودويكا طبعا بيجويكا treatment بيتك counseling بوقت بيجويكا قاربيكا treatment irreversible هي وقت وقالتوش يجبو دوي أو هجوي بكيت ليرا نسيما نوتك مان هي بيسكا considerationي كي جواز بيت بشي بو مناني ك lifelong treatment يعني demands a hormone-free environment يعني كومالك female مان هي كبيسكا حتى تواوي جياني بجياني هرمون ورنقريت أبل environment كي hormone free بجي بجياني هرمون ورنقريت تواوا as these women will need to manage on regimen that avoid hormone replacement
يعني تۆ کەسەکە تووشی مینۆپۆزش بێت ئەبێ ئەگەداربی کە GPA هۆرمۆنوانە تێگەیت چکە ساید ئیفێکتی یەکرا هەبێت هەنێ فیمێڵ هێ نابێ هۆرمۆنی بێتێ باشە بۆیە سپیشال کۆنسیدریشن ئەبێ بۆ ومنانە GnRH ئاگۆنستەکان بوزرەڵین و گۆزەرڵینەوە لە سمستری پێشە باسمان کردبوو can be used as treatment for endometriosis and other gynecological problem باشە when administered continuously they will downregulate the pituitary and consequently decrease LH secretion desensitize gonadotropin releasing hormone receptor ئەمە چۆن چۆنی ئەم شتە سێرکە تۆ ئاگۆنست ئەیت ئێ کە ئاگۆنست بیت ئەبێ وای لێ بکە LH و FSH بەرز بێتەوە ئەی بۆ چی دابازێت ئەمە خۆی لۆجیکال نیە ئەم شتە تۆ بۆیە ئاگۆنستەکە ئەیت بە بەردەوامی بۆی کە دیسنتیسایزی ئەو ڕیسەتەر بکەیت دروستی نەکات ینی هەرچەند ئاگۆنستە بەڵام ڕێژەکە دابازێت باشە بۆ تریتمنتی ئەندۆمێتریۆسس ئیسفادەی هەیە لەگەڵ ئەدە گاینەکۆلۆژیکال پرۆبلەم تێگەشتن لەوە هێوادارم تێگەشتن لەوە چۆنی ئەو ئاگۆنستە داون ڕێگولەتی سیگریشنەکات بە دیسنتیزایزیشنی ڕیسەتەرەکان This will induce a temporary menopause with relatively rapid onset, which can be managed with the introduction of hormone therapies and other drugs to relieve some of the unwanted menopausal symptoms known as add-back therapy. يعني بقولتكي كتو أوت بيداوا temporary توشي menopause كردوا أكريكسر هنيك هرموني بيتبكا توشي unwanted menopausal symptom نبت. Surgical menopause شيا women may be placed into surgical menopause aiming to permanently treat benign gynecological condition وكو menstrual disorder fibroid endometriosis باشا bilateral salpingo-oophorectomy may also be performed prophylactically for women at high risk of inherited malignancy وكو breast and ovarian cancer أما لشيء مشتابه لأنجلينا جولي أنجلينا جولي وبزانم بهيرتري وبزانم أقول هلا بم بركاونة نازم بركاونة بركاتوجينا بريست كانسر جين وبزانم بماوي إيش اللي بريست كانسر كان يعني مثلا جينا كانه بريست كانسر جينا كانت نازم رقميك يدوا إيش لو جيناني توشي ميوتيشن بوا إيه تو بيسكا بروفايلاكتيكالي بيجوي كأم جينا كميوتيت بوا بيكا بكانسر لي بيكا بمالجنسي كها إنهيرتا أبيسكا تو سالبينغ أو فريكتومي وكيت يعني بقولتكي دار برديلي لكيتوا يعني فالبين تيوب لابي أو فريكتومي أوفري لابيت باشا يعني كتو أواند لابر تو بس سيرجري توشي menopause كرت طاو effects of menopause by time of onset تر أما immediate كا يعني سبب بين صالة intermediate لقى long term كا osteoporosis و cardiovascular و dementia زور خطرة شو طبعا يعني female بيك معلومات هيك كزوجة لفيديوهات شباسم كردوها female زور بارزراون لكاتك male هيش بارزراون male زور دماون يعني توشي dementia بن زوتر توشي cardiovascular بن توشي نخوشگانه بن بلام female بارزراون مشتانه حتى 50 ساڵی پارێزراوە لە 50 ساڵی ئایتەوانی ژەکو مەیڵێکیان لێ تۆ تووشی نەخۆشی بن تووشی نەخۆشی کاردەباسکولەر بن تووشی دیمەنشیا بن باشە ئەو بێ زۆکات خەڵکەڵێ باشە بۆ چی پیا و زووتر تووشی لێ بیرچنەوە بێت تووشی ئەها بیرچوونەوە بێت و تووشی ئەم دیمەنشیا بێت کاتێکا فیمێڵ کەم تووشە بێت لەبەری فیمێڵ ئیسترۆژین زۆر هینێکی پارێزەرە هۆرمۆنێکی پارێزەرە بەرحاڵ ئەمە لۆنگ تێرمەکەیە immediate چیە vasomotor symptom hot flush night sweat psychological symptom مكان labile mood anxiety tearfulness أو جوا هي يعني female كجنا 50 سالي 50 سالات زود توشي depression أو شتانه بن باشا بوني أو هي loss of concentration poor memory بمرنتي كشد joint ache pain dry itchy skin hair changes decreased sexual desire همش تكن دابض تعقد جنان نامنت anyway intermediate vaginal dryness soreness dyspareunia وزن dyspareunia هين بو اگر حال نبم وبزانم pain لكاتي intercourse اشتكي وا اگر حال نبم تو باید قهارن سر چی یکم طول نمو او تو زک هیلاک بوم چون زور فيديو اني فيديو ريكورد كردوا قد قبل خايش بوم تو زور قسم بونات باشا و تو زه هیلاکم yes dyspareunia يعني painful intercourse باشا لبريك فاجينا ثين بوا وشك بوا تو ترايتي انا ماوا او تراي خوي بوا كزور ازاريني على كان intercourse ابر حاولت انا ماوا urgency of urine recurrent UTI infections urogenital prolapse كوا كشمري نظام تشي
بلادر prolapse شتێکی وایە بلادرەکەوێتە خوارەوە بەرحاڵ ترێرە باسێکا vasomotor symptomەکان often appear during perimenopause year يعني سەرەتاکانە immediate باشە. The colloquial term applied to vasomotor symptom چییە؟ hot flush, and when hot flush occur at night there is termed as night sweat. ئارەقاکەنەوە. The exact etiology of vasomotor symptom is unknown, but it is thought to be loss of the modulating effect of estrogen لەسەر serotonergic receptorەکان لەسەر thermoregulatory central brain لە hypothalamus ئەین تۆ لەسەر hypothalamus کە thermoregulation جسم نییە تۆ serotonin receptor هەیە باشە serotonergic receptor کە ئەو receptorە هی ئەنی ئیسترۆژین لەسەر ئەو ڕێیسەتەری نیۆرۆنە ئیشەکات کە ئەوە نەما ئیسترۆژین ئەوشتە نەما ئەو thermoregulation تێکەچێت resulting in exaggerated peripheral vasodilatory response to minor atmospheric change in temperature يعني یەک تۆز پلەیگرام گۆڕێ یەکسە دنیا vasodilation ڕۆیا و دنیایەک ئاو وکسۆنی water vapor بەسەر سکینە و وکسۆنی ئارەقەیە کاتەوە. Hot flushes tend to appear unpredictably. Additional triggers occur: alcohol, caffeine, smoking. In the women with high BMI tend to get worse vasomotor symptom. At present, there is no clear evidence that menopause is associated with an acceleration of the onset of or incidence of dementia. Ale يعني حتى هسه evidence نية menopause يعني شلون dementia خلاكا. While there is little evidence to support the direct effect of menopause as a cause for depression, it is clear that menopause is associated with low mood, irritability, lack of energy, tiredness, and impaired quality of life from early perimenopausal period. يعني ورده تر هلا perimenopausal كوا حتى menopause فيميلات الطاقة نما وجوي نما وزي بيو نما يعني بكرتكي لينكي كيوم نية بو depression بلام نزيك اللي أو هيج ديمنشناك evidence نتاسا برحال. Endometrial effect كان شيء. The initial irregular or scanty vaginal bleeding is due to the reduction of estrogenic endometrial stimulation with failing ovarian function, ultimately resulting in periods completely stopping when the endometrium is no longer stimulated. باش period رويا endometrium stimulated ناقرت. Episodic and infrequent ovulation with fluctuation in estrogen levels lead to unpredictable progestogenic level, which usually has the effect of inadequate regular endometrial shedding. يعني بكرتكي هنجرب كريه ovulation إيش بكا عفوا يعني ممكن تلاقي استروجين فلكشوت كا برجنزم كا أو برجنزمي استروجين ونازانم infrequent ovulation وانا توز بروجسترون برجنزم ببكات كي تروش يعني كاريجي هي لسر endometrial shedding بلان بشوازيك inadequate. This can lead to some women experiencing irregular heavy bleeding عشان هرمون تاونيا كريتوشي irregular heavy bleeding كات. إثرما ورود إفكت كان باسك كم جار فيزوموتوري باسكر دوكا باسي endometrial effect باسكر باشا psychological شي باسكر ورسر erogenal tract to atrophy باش estrogen levels start to fall in the perimenopausal year. Many women may become aware of vaginal dryness إتر وشكا بنوا irritation, burning, soreness and dyspareunia لكاتي sex أعذرا هي loss of estrogen support to the vaginal epithelium lead to reduced cellular turnover يعني خانقان تازنا بنوا turnover ناكن glandular activity نامنه secretion نامنه leading to vaginal epithelium that is less elastic and more easily traumatized. Also incontinence and prolapse will worsen during menopause. يعني كريه prolapse كريه خوار وبلاديرواني باشا Worser osteoporosis is defined as skeletal disorder characterized by compromised bone strength predisposing to an increased risk of fracture. It is more frequent in women than men with an approximate ratio شوار بيك يعني أجر osteoporosis لتشوار female يعني ليك ما أجر ليك من الربع برامبر بس شوار female. This happens due to increase in bone resorption by osteoclast with decline osteoblast laying down bone. ما هلا فيسيولوجيا خلينا نراوكا استروجين إيش كلا inhibitor كاني osteoclast كرجع كمان كإتركيده إيش. Risk factor بو osteoporosis چيا؟ family history, smoking, alcoholism. أجر steroid زور بكابينه هاي شيء سيدفيت كاني steroid كباس ما قلت شيء بيتلا osteoporosis. Premature ovarian insufficiency و hypogonadism و GnRH analog كان agonist كان disorder thyroid و parathyroid مان هي immobility disorders of gut absorption malnutrition liver disease. لآخر كانين هاتشنا مزميكي زوز ودرو ديجبو نازم شون داقة ميتا يسا بردام بلا ما بردام يلا
ئێستا هەستەکەم ئاسان بێ خۆشە بێت چکە سەر مۆزوعی هۆرمۆن ریپلیسمنت تێراپی بابەتێکی دووبارەیە باش. Cardiovascular system چییە؟ ئیفەکتەکەی during the menopausal transition there are several changes in the female physiology that can influence individual risk of CVD. These include lifestyle issue, nutrition, exercise, changes in the distribution of fat from more gynecoid كالسر breast to hip to android abdominal fat. يعني بقول هيك بيشتغل سر breast to hip تشوري دانرا اسيد بو abdomen كوا باجنية. And change in the serum lipid level that include increase in triglyceride, cholesterol, LDL. إتل بقول هيك استروجين ما هو باريدت. With reduction in high density lipoprotein HDL cholesterol. Estrogen also has supportive effect on the vessel wall that favors vasodilation and prevent atherogenesis effects that are reduced after menopause أو atherogenesis نامه يعني عفوا prevent ناكريو كسكتوشي atherogenesis أبيت زين atherogenesis هم بقاته بكردي عارف والله formation of fatty deposits in the arteries واو ما ديكشنري كذا شتي جونا كذا بكردي atherogenesis الرواية beneficial effect varies lifestyle change post-menopausal women stopping smoking prevention lung cancer reduction CVD طبعا هناك smoking كاريجلسة cardiovascular هيرنا لسه لنجتي beneficial effects on bone loss كاريجي باشي لسه bone loss يعني وكما كاتو الكحول نخواتو بيماجي شاكاتوانه Hormone replacement therapy HRT has been the mainstay of treatment of postmenopausal women for decades. Its use has always attracted controversy. آیا خلق بکاری بین یا بکاری نت يعني دیبیت راکه شاو. اتر side effects چی زوره دو جور hormone replacement وان هيا. Estrogen there's a group of hormones with estrogenic activity. If estrogen is given without progesterone opposition there is a risk that in time endometrial hyperplasia و cancer may develop. يعني بقول تكيم دوباره تو استروجين مشكلة رسكات باش لقات كاجر بروجسترون درا أو مشكلة نية. Systemic estrogen only HRT is suitable for women who no longer have a uterus following hysterectomy. إتلاقر hysterectomy بكرة بفيم لك استروجين يبير طاوة الريسكي hyperplasia وكانسر نماوه بس تنها مغير breast plate. استروجين لقال بروجسترون أما جوري دومي hormone replacement therapy. The administration of progestogen is necessary to protect the endothelium in women who have not had a hysterectomy. يعني أقدر يوترس أنا برابط progesterone بارزري يعني يثرينينجا endometrium. It is normally given cyclically in preparation ببزو day cycle in which of which شانزبو هجدة روج will provide estrogen alone ودبو دوانزا روج will provide estrogen and progesterone بيكوا combine يعني تشتري تو أم شواز أيت ئەوەیە کە 16 بۆ 18 ڕۆژ بەس با ئیسترۆژین بخوا دوێکە 10 بۆ 12 ڕۆژ بە ئیسترۆژین و پرۆجسترۆنیش بخوا پێکەوە. This result in regular monthly menstruation and is suitable for women during perimenopause or early postmenopausal year. يعني زۆر چاکە بۆ تازە کە perimenopause يعني پێش menopause یان تازەکی تۆشی menopause بۆ. Estrogen and progesterone may be given continuously continuous combined hormone replacement therapy to women who are known to be postmenopausal or over the age of 50 years. These are usually preparation with the same dose of daily estrogen combined with a smaller dose of progestogen taken each day. يعني بقول لك إنه estrogen hormone replacement therapy كوا بالتنابي بلا ما يكمل توزك progestogen شيء لقلايا. This regimen normally result in about 19% of women not experiencing vaginal bleeding. يعني بقول لك إيه توشي vaginal bleeding نابن. Several types of progestogen are used by hormone replacement therapy by different manufacturers. A change of type, dose, يا lot of progestogen is occasionally required to reduce unwanted side effect of the drug. يعني جوركي بقوري، دوزكي بقوري، راوتكي بقوري بك effect كم كيلو side effect. إذا الهرمون كان كبكارن له هرمون replacement therapy استروجين مان هي progesterone مان هي استروجين كا استراديول مان هي كمين physiological استروجينا استرون سلفيتا استريول conjugated equine estrogen. طبعا تو بيكش شيء بير ما بك لما زمي هرمون كان خمان هرمون استروجين هات من إما تشن جوري استروجين مان هي E1 مان هي استراديول E2 E3 مان هي لقال إياكا وابزان عفو إياك وابزانم E2 أو بوكا استراديول أو كمين فيسيولوجيكال ل 15 بو 50 سال يعني ل reproductive age باشا وابزانم E3 أو بوكا
لە پۆست مینۆپۆزڵایە و ئیوانیش ئەو بوو کە لە پرێگنەنسیایە. ئیترێکە غەڵەتم بە خۆمان ڕاستکەم زەم غەڵەتم کردووە غەڵەتم نەکردووە. ئەوە بزەم لە چ مەنزمێکا بوو ئەستەکەم لە مەنزمەی فارمایە بۆ بچینە فارما. فارماکۆلۆژی بڕۆینە سەر مەلزمەی چوارەم ئەوە تا ئەگە بچینە بۆ هۆرمۆنی ئیسترۆجینەکە بزان بیرۆنەوە ئەگە بیرۆنەوە بێ کەواتە لە پێپەرە دەرەجەی باشین ئەگە بمێنەوە و دەرەجەی خراپێنین کەواتە گەردی قەتبەی ئێسترۆدایڵ تەواوە لە پریمینۆپۆزەڵایە ئیوانەکە بۆ مینۆپۆزەوە بزان منوتم ئیسێ هەچەنە بەخوا گومانی کشمە بوتم ڕەنگە ئیوان بێ بستم یاڵە بەهار ئیسێکە وڵەمە کێشەمانە ئیسێکەش لە چیە لە پلاسنتایە ئەو جاران چۆن بەرم کرده بوو ئیسێ پرێگنانسی سێ تریمسترە ئەنیوەی ئەمە ئەوەیەتە پرۆجستۆژینیشمان هەیە بە فۆرمەکان نازانم نۆرێتیستێرۆن لێڤۆنۆرجسترێل نازانم دیدرۆسجستێرۆن مێدرۆکسی پرۆجستێرۆن ناز دەکەم ئەم مێدرۆکسی پرۆجستێرۆنە بزانی خراپ نییە مایکرۆنایز پرۆجستۆنیشمان هەیە testosteronishman هەیە given to women with disorders of sexual desire and energy levels who have failed to respond to normal hormone replacement therapy. ئەگەر ڕسپۆندی باش نەبێ بە hormone replacement therapy testosterone نەکرێ بێت. Routes of hormone therapy administration are oral or transdermal. The oral route is normally a daily tablet that contains appropriate mix of estrogen and progesterone depending on the preparation. Oral route is convenient and cheap but does influence lipid metabolism and coagulation system through its effects on the liver during first pass metabolism. لبريك هرزانة يعني چاکیشە خۆشە بۆ نەخۆش کێشەی ینی لەو ڕۆ بۆ نەخۆش خۆشە بەڵام ئەگەدە بە کاریگەری لەسەر لپید و کوواگلشن دانێ چکە بەناو لیڤرا ڕات فێرست متابۆلیزم کرێت باشە ئەمە وەکو ئۆرال ڕاوت ترانسدێرمال ڕاوتیشمان هەیە either given as patch applied to the skin on the trunk or as measured amount of gel is also effective with the advantage of delivery of estrogen directly into the circulation avoiding the above potential adverse effect on the liver and coagulation system. يعني كده أتواني بيت لسه بيسكا ناشط بينه ليفرا يعني استناو circulation. Estradiol is also available as small vaginal tablet يا بشوازي ring and estriol as measured dose vaginal cream that are important in the management of lower genital tract symptom. يعني كريه بو genital symptom مكان بشوازي tablet vaginal یا رینگ یا کریم بەکاربێنێت کی بێنیفیتەکان چییە؟ ڤایزۆمۆتۆرسێپتۆمی نامێنێت سلیپاترنی چاکە بێت پێرفۆمانس یعنی فەتیگ و ئینێرجەکەی چاکە بێت پریڤێنشنی ئۆستیۆپۆرۆزس چاکە لۆجنل چاکت کێشەی دراینز و سۆرنس و دیسپارۆنیا چاکات و پریڤێنتی سیوی دەکات بەڵام هەموو شتێک ئەگەر چاکەی هەبوو خراپەشی هەیە کۆنتراندیکیشن و پۆتێنشیەل ساید ئیفێکتەکان ئەگەدار بە ئەبسولوت کۆنتراندیکیشن لەگەڵ ڕێلەتیڤ کۆنتراندیکیشن ئەبسولوت چییە؟ breast cancer, endometrial cancer, active liver disease, uncontrolled hypertension, VTE, known thrombophilia, بونا factor 5 laden, باشا, autosclerosis, legal suspected pregnancy, أمانة كامل contraindication. Relative contraindication شيء uninvestigated vaginal bleeding, fibroid, past history benign breast disease, بلام خوغر benign نبي ورك complete contraindication. يعني absolute unconfirmed personal history or a strong family history of VTE chronic stable liver disease أجر stable بي أو relative أجر active بي وزو خطرة migraine with aura نابيت side effect associated with estrogen breast tenderness or swelling nausea cramp headache side effect legal progesterone fluid retention depression mood swing headache وكوتاي أمرتي ولا کۆتا لێکچەر و کۆتایی بە ڕێپۆرتاتیڤ هات هێوەدار میسپادان لێکردبێت تۆزێ خاو بوومەوە بەڵام هێوەدار میسپادان لێکردبێت لەشتان ساغ بێ